خوا لە خێری دەر نەکا زەواجێک هاتۆتە پێشەوە. قسمەت و نسیبێک تۆ کردوتە. نەجاتت بۆ لە single ی. زەواجێک هاتۆتە پێشەوە تۆ وەکو کچێک بە بینەرەکانم چی دەڵێی؟ ئایا زەواج لە پێشترە یان ئیش لە پێشترە؟ وەڵاهی هەردووکیان زەرورن من خۆم زەواجم پێشخست بەڵام سوپاس بۆ خوا بە هاوکاری هاوسەرم و یانی عایلەکەم توانیومە زۆر بە سەرکەوتوویی هەموو قۆناغەکانی بڵێن خوێندن تەواو کەم یانی 5 ساڵ من لای هاوسەرم تەلەبە بووم. جوانە. بەڵێ یانی خزمەتێ کرد. بەڵێ. خوا باشی بۆ بکا. سوپاس دەکەم زۆر سوپاسیانەکەم. لێرەیا من باوێک لە خانمە بەڕێزە وەری بگرم ئا مەسەلەی زەواج بەڕێزان زەواج قسمەت و نسیبە. بۆ ئەم بەڕێزێک ئیستا سەیری بینەر بەرنامەکەم ئەکات ئەڵێ دکتۆر ماڵی بەختیار چی پەیوەندیە تۆ باسی تەخەروجەکەی ئەخر بەقوربان تەخەروجیش خۆ دوای زانکۆ و پەیمانگا ئیتر ژیانە حەقیقەکە دەست پێ دەکات ژیانە حەقیقەکە ئەوەیە کە تۆ چۆن بتوانی ژیان بگوزەرێنی ژیان بەڕێ بکەی ئیجا ئەگەر بە پیشەیەکی زۆر گەورە بێت یان پیشەیەکی کەم بێ خۆ ئافرەتان یان کوڕان یان کچان با بڵێین دوای زانکۆ و پەیمانگا ئەگەر ڕەنگە ئیشەکە لە بواری خۆیان نەکات بەڵام زۆرینەمان پێویستمان بۆیە بچینە ماڵ و حاڵی خۆمان کەواتە ئەوەش خاڵێکی زۆر گرنگ و مویمە یانی من لێرە بە ئەم پەیامە بگەیەنم بۆ ئەم بینەرە بەڕێزانەم و بۆ میوانە بەڕێزەکانیشم ئەویش ئەوەیە کە ئافرەتمان هەیە دوای زانکۆ و پەیمانگا تێکەڵاوی خەڵک ناکات کۆمەڵایەتی نییە، لە هیچ مەجلیسێکا، لە هیچ تەعزیە و شاییەکا نییە، تێکەڵاوی هیچ کۆڕ و سیمینارێک و چالاکییەک ناکا، خەڵکێکی باش و چاک نابینێ. دایکی تەلەفۆن بۆ من ئەکا ئەڵێ دکتۆر بەدەست ئەم کچەوە بوومەتە پەن، ئەڵێم عایلەیەک بەتەمان بێت، ئەڵێ نا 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 نەیەنی من بەتەمای خوێندنم. ئێ تۆ خۆت نزیکی 25 ساڵت پێ چووە هەتا بەکالۆرست تەواو کردووە، بەتەما بی ئەفەنی گیان ماستەر و دکتۆراش تەواو بکەیت و ئەمە چیە با دگریەکم هەبێ با بەزم ڕەزمە کەواتە تەمەنت بە فیڕۆ ئەچێت ژیانەکەش دەڕوا لە کوڕان و لە کچانە کەواتە لە مەسەلەی ئافرەتانە بەتایبەتی ئەمڕۆ میوانەکانم ئافرەتانن و بەرنامەکەمان بە عامە بۆ کوڕان و کچان بەس بەتایبەتی بۆ ئافران ئافرەتان بەڕاستی دەبێ حسابی تەمەن بکەن. حکومەتی هەرێم دوایی تەعویزی تەمەنت بۆ ناکاتەوە، ماستەر و دکتۆرا دوایی تەعویزی تەمەنت بۆ ناکاتەوە، بۆیە زەواج ئەگەر پرۆسەکە هاتە پێشەوە بە پاکێجێکی چاک و مەزبوت و ئەوانە سێودووی لێ نەکا زۆر باشە دەستت خۆش بێت تۆ پێشتر کردووتە. دوای تەخەڕوج دوای تەخەڕوج من پێم خۆشە ئەو پرسیارە لە جەنابت بکەم و دوای تەخەڕوج ئەچیت دەگەڕێیت. بەڵێ. چوار پێنج شوێن دەگەڕێیت، چوار پێنج CV پڕ دەکەیتەوە، سێ چوار وەکو ئەڵێ ساڵ تێدەپەڕێ و یەشتا کە حکومەت فەرموو فەرمووی لێ نەکردووی، بە ڕای تۆ چی بکرێت لە دوایەوە؟ ئەو شتانەی کە زۆر گرنگ بوو مامۆستا پەخشان دەستی خۆش بێ باسی کرد تا ئێرە باشە تۆ بە هەموو ئاستەنگیەکانەوە مەکتەب یان تەواوەکەی خوێندن ئەبڕیت بەڵام دوای ئەمە هەوڵ ئەیەی یانی چەند CV ئەکەی وەکو فەرمووت یانی قەینا شەهادەکەی تۆ بەس نییە لەگەڵ ئەوای هەوڵی چەند شەهادێکی تر بێنی بۆ نمونە دەروونناسی مناڵ بۆ نمونە دەورەی TOT ئەمانە تەواو ئەەکەی لەگەڵ ئەوەشا تۆ ئەچی CV ئەبەی بۆ زۆر شوێن نییە لای حکومەتەوە هەر تەواو داخراوە مامۆستا گیان من یعنی چەند ساڵێک وانەبێژ بووم. باشە یەعنی کاتێک من وانەبێژ بووم مدیرەکە ئەیوت من هاتوچۆ هەموو شتێک بۆ ئەکەم لە ئیشراف پێیان وتم وتیانە مەچۆ زەرەرتە وتومە قەینا چوم وتومە تۆ لە دەرەوەی شار شوێنێکی دوور مامۆستا مناڵی بچووکم هەبوو بە خەو بەجێ مێشتۆ ڕۆشتوم ئێ باشە دەرسم وتۆ تۆ دوایی بووم بە دایک ئەو ساڵە ساڵی دوای ترەن ئێستا چوومەوە ئەڵێن ئێمە تۆ ناتوانی بێ بە وانەبێژ بۆ؟ لەبەرئەوەی ئەمرێکی وەزارەتە. ئەی مامۆستا من زمانم، ئەی ئەگەر نەبم بە وانەبێژ، ئەی ببم بە چی؟ یەعنی شوێنم چییە حکومەت تێمگەیەنێ؟ ئەی من چی بکەم؟ ئەی من تاوانم چییە بووم بە دایک؟ ئەی نابێ هەر ببی بە دایک؟ ئەی مامۆستا گیان ئەی بۆچی؟ یەعنی تۆ چەند ساڵ خزمەتت هەبێ بۆچی وەرم ناگرێ؟ هیچ مامۆستا. تەواوتی بڕۆرە ماڵەوە؟ تەواو ناردویانمەتەوە ماڵەوە یەعنی من ئەچم مەکتەبەکە داوای کردوومەتەوە تا تۆ وەسابی ئێمە مامۆستای ترمان ناوێ لە زۆر شوێنی تر یەعنی هەوڵیشم ماوە ئەڵێن نەبێ واستەت هەبێ. وەڵای من نە خزمی مەسولم هەیە نە کەسم هەیە یانی بەڕاستی تا پێی دابمەزرێم ئەی من مامۆستایەکم 10 ساڵە دەرچووی 2011 بۆ چەند 2011 بۆ 2012 10 ساڵە ئەی مامۆستا من ئەم تاقیم لە چیە یانی سەرف بکەم بۆچی حکومەت تۆ پێم ناڵی ئیشی من چییە؟ یانی من چی بکەم ئەگەر مۆزەفم وەرە لە دایرێکا دامەزرێنە ئەگەر وانەبێژ نیم بۆچی تا پێویستت بە من بوو باشە وانەبێژی پێکردم ئێستاڵی نەوەڵا یعنی بەس بۆ ساڵێک دابڕان ئەی چی بکەم مامۆستا؟ ئەی تۆ ئەم کۆلێژانە بۆ داناخەی؟ ئەگەر وایە بڕۆ بەشی زمان و هەموو ئەو کۆلێژانەی کە تۆ قەرارت لەسەراوە ناتوان بن بەوانە بێژ با تەلەبەی داماوی فەقیری تریش نەچێ وەکو ئێمە گیر بخوا. یانی بەڕاستی من داوا لە حکومەت دەکەم وەزیری پەروەردە کە ئەم ئەمرەیان دەرکردوە پیایە بچنەوە مامۆستا گیان تەلەبە هیچ گوناحێکی نیە بۆچی من 10 ساڵ یانی چەند ساڵ 12 ساڵ خوێندومە. یەعنی گوناحم چیە من دە ساڵ لە ماڵەوە دانیشم ئەم دە ساڵ ئەگەر ئیشم کردایە ئەمتوانی من ئێستا سوچێ خانوو لەم یەعنی لەم لەم وڵاتی خۆمانە بستی عەرزم ببوایە لە کرێچێتی ڕزگارم بوایە بمتوایە یارمەتی هاوسەرم بم بمتوایە هەموو ئەو بمتوانیایە هەموو ئەو داواکاریانەی کە مناڵەکانم لێ مەکەن یەعنی بەڕاستی من بمتوانێ جێبەجێم بکردایە. جوان. ئەزیزانی خۆم تەبان ئەگەر گوێتان لە ئامادەبووان و لە میوانە ئەزیزەکانم بێت هەریەکەی بۆ خۆی مەعاناتێک. تۆ دیقەت بدە ئەم خوشکە ئەزیزە پێنج دانە ساڵ وەکو پێشتر باسی کرد پێنج دانە ساڵ پیاو مەسرەفی کردووە هەتا خوێندنێکی پێ تەواو کردووە دەستی خۆش بێ بۆ خێزانی خۆی کردووە بۆ خانەوادەی خۆی کردووە بەڵام ئەمانە بەڵگەیە لەسەر ئەوەی کە ئێمە بێ پلانی بەڕاستی کێشەیەکی گەورەیە خانمان یانی میوانە بەڕێزەکان بێ پلانی لەم وڵاتەیە پلان نییە لەوەی کە تۆ چی بەشێک دەکەیتەوە پلان نییە لەوەی کە چەند تەخەروجی ئەو بەشە دەکەیتە بازاڕەوە پلان نییە لەوەی کە ئایا ئەم بەشە دادەخەیت یان دای ناخەیت چونکە لە هەموو عالەمە هەر وایە لە هەموو وڵاتان و مەملەکەتا من هەواڵم پرسیوە کە کۆلێژێک دەکرێتەوە تر بەشێک لە زانکۆ یان لە پەیمانگا دەکرێتەوە شەرت نییە تا قیامەت هەبێ ئەم بەشە دەکرێتەوە لە دەربەنیخان لەبەرەوەی پێویستی بەوەیە بە نزیکەی 50 کەس بۆ 100 کەس بۆ دەربەنیخان بۆ نمونە بەرهەم بێنێ دوای 50 کەس 100 کەس تەخەڕوجی کرد حکومەت دایدەخات ئەو بەشە یان دەگوازێتەوە بۆ شارێکی تر یان دەیگواڕێتەوە بۆ قەزایەکی تر یان بۆ نمونە ئەو میلاکانە دەکات بە بەشێکی تر یان ئیختیساسێکی تر یان بوارێکی تر کەواتە ئەوە یەکێ لە بێ پلانیە کە ئێمە هەمیشە هاوار دەکەین دوای زانکۆ و پەیمانگا بێ پلانی بەڕاستی کێشەی گەورەی دروست کردووە یەک قسەیەکی ئینگلیزی ئینگلیزم بیر کەوتەوە کە ئینگلیز قسەیەکی زۆر جوانی ئەڵێ no pain no gain. ئەمە بینەرەکانیشم بەڕاستی ئەمە بکەن بە یاسایەک no pain no gain یانێ تۆ ئەگەر pain ت نەبێت pain یانی ئازار ئەگەر ئازار نەچێژی بێتاقەتی نەچێژی ناڕەحەتی نەچێژی بەڕاستی زۆر بە دەگمەن شتت دەست ناکەوێ. یانی هیلاکی دەوێت ماندووبوونی دەوێت بڕگەی ئەخیری تۆزێ سەر و دڵی گرتین ئەم خوشکە بەڕێزاڵێ حکومەت وتی ئاڕێکی کەپیتەڵی دا پێم وتی بڕۆرەوە بۆ ماڵەوە وەڵا جارێکی تر وەرت ناگرم ناخۆشە بەڵام لە سەرەتاوە بڕگەیەکی زۆر جوانی پێوتین کە ئەویش ئەوەیە کە دەرەوەی شار ماندووبوون بێتاقەتی، سواری پاس بە، بڕۆ بۆ ئەوێ، بگەڕێرەوە، خۆبەخشییە، جاری وا هەیە مەسەلەن ئەوە وەکو ئەم خوشکە بەڕێزە باسی کرد، کەواتە تۆ دەبێ بەڕاستی تۆزێ pain ت هەبێ، هیلاکیت هەبێ، ماندووبوونت هەبێ، بێزاری و بێتاقەتی و ناڕەحەتی ببینی ئەگەر بتەوا بەتەواوەتی بەتەما بیت بەرهەمەکەت هەبێت.